گۆرینی دەنگی ئەندامانی پەرلەمان متمانەم پێدرا. لەو مێژووە بەدواوە ئەرکوو مافەکانم وەکو سکرتێری پەرلەمانی کوردستان کە لە مادەی 19 پێڕەودا هاتووە، هەروەها ئەرکە هاوبەشەکانیشم کە لە مادەکانی 20 و 21 داهاتوون بە باشترین شێوە ئەنجام داوە. هەموو ئەمانم بە هاوکاری بەڕێزان سەرۆک و جێگری سەرۆکی پەرلەمان و بە هەماهەنگی لەگەڵ سەرۆکی فراکسیۆنەکان ئەنجام داون. تاوەکو ئەم دامەزراوەیە هەمیشە مەرجەعی یاسایی و سیاسی پرسە چارەنووسسازەکان بێت و پەرلەمان وەک دەسەڵاتی یاسادانان هاوشانی هەردوو دەسەڵاتەکەی دیکە بەهێز و کاریگەر بێت و خزمەتی هاوڵاتیانی کوردستان بکات. ئەم ئەرکانەشمان سوپاس بۆ خوا جێگای شانازی خەڵکی کوردستان و پارتە سیاسیەکان بوون و مێژوویەکی پڕ لە سەروەریمان بۆ خۆمان و قۆناغەکە و کاری پەرلەمانی تۆمار کردووە کە پێویستە بەرپرس و هەڵبژێردراوانی خەڵکی کوردستان هەمیشە ڕاستگۆ بن لەگەڵ ئەو متمانەیەی پێیان بەخشراوە لەلایەن دەنگدەرانەوە، هەروەها بە ئەمەک بن بەرامبەر ئەو سوێندەی کە بەخوای مەزون خواردویانە بۆ دڵسۆزی و پابەندی و یاساپارێزی. لێرەدا بە پێویستی دەزانم پاساوەکانی ئەم هەنگاوم بۆ بەڕێستان و سەرجەم ئەندامانی پەرلەمان و ڕایگشتی بخەمە ڕوو کە ئەمە کورتەکەیەتی. یەکەم، ئێمە لە ڕابردوودا لە کاتی کارابوونی پەرلەماندا ژمارەیەک یاسا و بڕیاری گرنگمان دەرچوان کە بۆ ژیانی سیاسی و کۆمەڵایەتی و گوزەران و ئایندەی خەڵک و وڵاتەکەمان گرنگ و پڕبایەغ بوون، بەڵام بەداخەوە لە هەمان کاتدا ئەوەی لە فقهی دەستووریدا بە ئەرکی ئەم دامەزراوەیە دانراوە و هاوشان و ویلایەتی هەیە بەسەر دەسەڵاتەکانی دیکەدا و پاڵپشت بە پرەنسیپی سڵتە توقیف سڵتە کە دەتوانێت لادانی دەسەڵاتی جێبەجێکردن نەهێڵێت، ئەم ئەرکە جێبەجێ نەکراوە و ئیرادەیەکی بەهێز هەیە لای پارتە دەسەڵاتدارەکانەوە بۆ ئەوەی پەرلەمانێکی دەستەمۆمان هەبێت نەک دەستکراوە و ئازاد. دووهەم، وەک لە مادەی 120 دەستوری کۆماری عێراقی فیدرال داهاتووە هەرێمی کوردستان مافی خۆیەتی خاوەنی دەستوری خۆی بێ. ئێمە لەو ڕووەوە هەوڵی زۆرماندا، بەڵام لەمپەرمان بۆ دروستکرا. ئەمە دوای ئەوەی 26 ساڵە ئەم هەرێمە ئومێدی گەورەی بۆ بە دەوڵەتبوون و بوون بە خاوەنی ئەم بەڵگەنامە یاساییە گرنگە هەیە کە تیایدا بە تەواوەتی دەسەڵاتەکان لە یەکتر جیا دەبوونەوە و دادگایەکی دەستوری دادەمەزرێنرا و شکۆی زیاتر بۆ دامەزراوەکان دروست دەکرا. سێهەم، هەوڵی زۆرماندا لە پێناو باشکردنی بارودۆخی ئابووری و دارایی هاوڵاتیان و بەهێزکردنی ژێرخانی ئابووری هەرێمی کوردستان و دروستکردنی شەفافیەت و بەرەنگاربوونەوەی گەندەڵی و بەرپاکردنی دادگەری لە داهات و خەرجیەکاندا کە هەموو ئەمانەش لە چوارچێوە یاسای سندوقی کوردستان بۆ داهاتە نەوتی و گازیەکان خۆیان دەبینیەوە، بەڵام نە سندوقەکە دروستکرا و نە ژێرخان و داهاتی ئابووری بەهێزیش بۆ هەرێم دروستکرا، بەڵکو لە دەرەوەی یاسا کارپێکراوەکان سیستەمی پاشەکەوتی موچە سەپێنرا و موچەی هاوڵاتیان کرایە چارەک و ژیان و گوزەرانیان خرایە مەترسیەوە. لەو نێوەندەشدا هیچ حسابێک بۆ پەرلەمان و یاسا نەکرا. چوارەم، کوردستان لە میانەی چەسپاندنی بنەماکانی حکمی دروست و دەوڵەتداریدا پێویستی زۆری بە کۆمسیۆن و دەستە و دەستگای و جۆربەجۆرەکان هەیە کەتوانیمان ژمارەیەکیان دابمەزرێنین، بەڵام سەرجەمیان خاڵی کرانەوە لە ئەرکە نیشتیمانیەکانیان. تەنانەت پرسێکی هەستیاری وەکو ڕیفراندۆم کە دەبوو لە پەرلەمانەوە بە یاسا چوارچێوەکەی و تەواوی پرسە پەیوەندیدارەکانی ڕێک بخرێن هیچ یەک لەوانەی بۆ نەکراو پێگەی ئەم دامەزراوەیەی بۆ لەبەرچاو نەگیراو بە سیاسەتێکی نادروست ئاڕاستەکرا کە تەنها خوای گەورە خۆی دەزانێت ئایندەی ئەم هەرێمە بەرەو کوێ دەبات. پێنجەم، ئێمە ویستمان پەرلەمان ڕۆڵی چاودێری ڕاستەقینە ببینێت بەسەر کابینی حکومەتەوە کە لە ماوەی کەمتر لە 2 ساڵی ئەم خولەی پەرلەماندا بە ئەندازەی تەواوی خولی سێهەمی پەرلەمان کە خولێکی چالاک بوون پرسیار ئاڕاستەی وەزیرەکان کراوە. ئەمەش بە مەبەستی چاودێری و بە دواداچوونی کاروباری هاوڵاتیان، ئەمە جگە لەو هەموو بانگهێشت و کۆبوونەوەی لیژنەکان لەگەڵ وەزیرەکان لە باڵەخانەی پەرلەمان و ئامادەبوونی سەرۆکایەتی حکومەت و چەندین وەزیر لە دانیشتنە ئاساییەکانی پەرلەمان. بەڵام ئەوان نامۆ بوون بەمکار و ڕێکارانە و بەو چاودێریە کارایەی پەرلەمان. بەو هۆیەشەوە پەرلەمان بە زیادە وەسف کرا و ئەم ڕۆڵەی بە ناکامڵی هێڵرایەوە.
پرته د صلاح دارکان نه انهشت ایمه رولی خو من ببینینو خوشیان لکاری خویان بردام بون. ششم، پیویز بو پرلمانو ازمونی سیاسی حریم کردستان بکرت نمونه سرکوتو پیشکوتوی سردمیانه بو آزادیکانو پیشنگ بو کردستانیانی پرچکانی دیکا. بلام او نکرا، بو نمونه ایمه بریاری نردنی هزی پیشمرگی کردستان بو پشتیوانی کوبانه لبرانبر هیرش درندانکانی رخراوی تیروریستی داعش من پسند کرد لپرلمان. بلام بداخوا بو نوخو لو رو سرکوتو نبوین. استاش پیوندی من لگل پرچکانی دیکی کردستان لهمو کاد لاواستره ووکو پیویز نیا. حوتم ام خلی پرلمان پاشماوی که خراپی لخلی پیشوی و بو بجه ما بو کدبو برکاری یاسایی چار سر بکین. اویش پرسی سروکایتی هرم بو. ام پرسا پیویز بو ببی شخصا نکردنو لچوارچیوی یاسا دا یگلاب کردتوا. اما وی رای او همو هولا سیاسی کل دسته سروکایتی پرلمان بخرج من داو سردانی بر پرسانی یکمی پارت سیاسی کان من کرد. بلام لبری یگلا کردنو و چار سر یاسایی دروست پرلمان روبروی پخستن کرایو و او تا بو ماوی نزدیکی دو سال برکاری امنی و سربازی کارکانی پخراونو دامزراوکا با ارکی خوی حل نستاوا. استاش که پرلمان ناو نشانی کاراکردنوی بو بین راوتاوا دانشتنکانی ببی سروکاتی انجام دادرین اوش چندین خروقاتی یاساییو پیشل کردنی برگو مادکانی پی روی تیایو وینکی بنا کاملی اشتوتاوا. هشتم راستی که یک پیویست آماجه پی بدره. اوش اوی یک لپینج پوست سیادی که پرلمان و حکومت کومل اسلامی کدوستان بپی برکوتی حلب جاردن یک یکلو پوستانی بردکویت و منتی هیچ لعنه کشی لسر نیا. بلام وادر دکویت که رکوتنی سیاسی لدروی رکار یاسایی کن اما فزود دکاتو حالا مجوی کن دوباره دکاتو. بو هو کارانی سرو لسونگی باوری تواوم بوی که پیویست آمانج لپوستو پلوپایا خزمت کردنو بجهشتنی کاریگری ایجابی بیت لسر جیانو گزرانی تاک به تاکی خلطی کردستان هروها لسونگی اوی هرگیس پشیمان نیم لوی لرابردو لکارکانم و کسکتیری پرلمانی کردستانو همویان جگه شانازین با من هروها لگل وفاداریم با او سوینده خواردو ما بخدای مزنو اوشی که خباتو بشداری آینده با کاری پرلمانیو بده مزراوی کردنی بدروز دزانم بلام لی استادا آسوی که رون نبینم تایبت برولو کاریگری پرلمان. هر بویا دزلکاب کشانوی خوم لپوستی سکرتیرو اندامتی پرلمانی کدوسان پیشکش دکم. لکوتایش دا رزو حرمتی خوم دوپاد دکم و بو هر یکل برزان سروک و جگری سروکی پرلمانو همو هاو پیشکانمو خلقی بشرفی کدوسان خوای گورا خاکو خلقی کدوسان بپارزید. فخردین قادر عارف سکرتیری پرلمانی کردستان عراق سی نوی 2007.